سڵاوی خواتان لێبێت ئازیزان و خۆشەویستانی من، لەو ڤیدیۆ ڕۆماندا باسی فێرکاریەکی زۆر زۆر ناوازەی After Effect دەکەین، چونکە نامەیەکی یەکجار زۆرم نەهاتوو لەبارەی ئەو فێرکاریەوە کەوا کەی فێرکاری خانووبەرە، real estate، یاخود عەقاڕات لە After Effect دا دانەنرێت. ئەوڕۆ ئێستاوە ڤیدیۆی وا دەیبینیت، ئەوە فێرکاریەکەی نزیکەی 45 بۆ 50 خولەکە. بۆ فێرکاریەکە فێرکاریەکی زۆر کورت نییە، فێرکاریەکی هەر کەس زایی بێ و کابرا یەکەم جاری بی دەست پێ بکات و با بڵێن ڤیدیۆکە تۆمار کردبێت. فێرکاریەکە لە سەرەتاوە هەمووت بۆ باس دەکەم، چۆن key frame دەکەی، چۆن ئەوە دەکەی، چۆن ئەوە دەکەی، بۆیەش زۆرە، ئەگەنا کۆی گشتی ئەو ڤیدیۆیە نزیکەی 15 بۆ 20 خولەکە زیاتری پێ ناچێت. بەڵام بۆ 50 خولەکە من لە سەرەتاوە باسی هەموو بابەتەکان دەکەم، چۆن وا دەکەی و چۆن ئەوە دروست دەکەی و چۆن ئەوە دەکەی، واتە یعنی بە شێوازەکی وا ڤیدیۆکەم بۆ تۆمار کردی کەوا تۆ هیچی نەزانیت یەکسەر فێر بیت، یاخود تۆ کەسێکی شارەزایت بە تەواوی لێی شارەزاتر بی، یانی بزانی کەوا ئەو key frame ە چۆن دەکرێ یان خۆ چۆن دەکرێ، یان بیرۆکەی زیاترت بۆ بێتن. بۆیە ڤیدیۆ لە دەست خۆت مەدە، وەرە بینەرە بۆ هاوڕێت کەوا دەیەوێت ڤیدیۆیەکی لەو شێ دروست بکات، یان خود دەیەوێت خۆی فێری After Effect بکات، و بۆ پشتگیریەکی منیش با منیش ماندووبوونی خۆم خۆشەکەوە دەیبینم، subscribe ی channel ەکەم بکە، وەرە لایکی ڤیدیۆ لەبیر مەکە، وەگەر comment ێکیش بکەی سوپاست دەکەین. خوای گەورە کوردستان هەر ئاوەدان بکات. وەرن با بێکۆ دەست پێ بکەین. سەرەتا After Effect دەکەینەوە، پاشان پرۆجێکتێک دروست دەکەین. باشە، لێرەدا new composite from footage، یعنی مەسەلەن من ئەو ڤیدیۆکەوە هەیە ڤیدیۆکەی دادەنێ بەخۆی با بڵێن composite ەکی بە قیاسی ڤیدیۆکەی دروست دەکات. نمونە ئێستا من دەچمە پێداویستی، مەسەلەن ئەو ڤیدیۆیە، ئەو ڤیدیۆی منە وەرێژە ڤیدیۆ هەڵبژاردیە، لەبەرەوەی زۆر گەڕام بەڕاستی، یعنی ڤیدیۆکە منی لە بۆ عقارات و خانووبەرەی کوردی، یعنی شتێک ها خام بی raw بی، یعنی هیچ edit ێک تێدا نەکرابی، لە بۆیە من edit ەکەی دابکەم یان فێرکاریەکەی دابکەم لێ ناچار بووم هەستام چووم ڤیدیۆیەکی خارجی منە، یعنی مەسەلەن بەبرێ ئەوروپیەکان بێ جا عەرەب بی هەر چێ بێ، مهم ڤیدیۆکە کوردی نییە و شتەکەش سەر ئەوەی نەکرێ. سەرەتا با پێتان برێم چ دەکەین. ئەوە ڤیدیۆکەمانە، سەرەتا مە دێن ئەو عادی باڵی نیشان دەکەین، دێن چ دەکەین. مەسەلەن ساتە چەند ڤیدیۆکەمان دەوێ؟ هەتا 12 سانیە بی ئەوەندە، یان هەتا 14 سانی. باشە، با ببڕین، پاشان ئەوەی بکەینە ئێن تا ئێرە trim to work area، ئەوەندە 14 سانیەمان دێ. باشە، ئەمە دێن با ئەوەی بکەینە duplicate بکەین. باشە، ئەوە لە دوو دانەیانی ئەوەی دەکەینە ناوی دەکەینە باخچە. باشە، باخچەکەمان هەتا چێن دەرە؟ هەتا ئێرێ وەنیە، هەتا ئێرە دەیکەین. دواتر دەچینە بەشی ئەنیمەیشن، دەچینە track Boris VFX موچە، مۆچەیەکەی دەکەینەوە. باشە، ئەوە دونۆت ئیشمان پێت نییە. باشە، دێن چ دەکەین؟ ئێرە نیشان دەکەین. باشە، دێن بەو پێنەی بەو قەڵەمەی خۆی ئەوەی نیشان دەکەین، ئەو شێوازە هەتا ئێرە، پاتر ئێرە، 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 ئێرە. ئەوە ئەجە کلیکی ڕاست دەکەین نامینی. دێن چ دەکەین؟ ئەوە ئێرە ڕاست دەکەین، ها ئەوە شێوازەی. ئەجە ئێستا دەبێ هەندێک شت کە زیاد کەین لێرە، ها بەو شێوازەی لێ بکەین. دێن سەری لە زیادی دەکەین بەو شێوازە، چکەمە ببورن. گەڕێنەوە سەر شوێنی خۆمان کە ئەو شوێنی نیشانەکەمان لێ کردبوو. باشە، ئەوەی با نیشان کەین، بچینەوە ئەوەی بی 5 کیلو زیاد کەین، ها بەو شێوازە. ئاگا ئێستا تێر چمان هەیە؟ surface مان هەیە. surface ەکەمان لە چێن دەر لە چێن دەرە؟ ئەلێرە. ئەوە ئەو شێوازە ئێرە نیشان دەکەین و بیرەی دەرنەچیتن. ئەوانە هەموو ئێرە ئیمەیە، ئەوەندە surface ەکەی خۆمان نیشان دەکەین. ئەو grid ی پێ دەکەین لەوەی بزانین ئایا تەواو surface ەکەمان بەو شێوازە. ئێستا ئەوە تەواو. باشە، ئەو دوو دەگژێنە ئەو perspective ە بەرزی نزمیەکەیتی، دواتر track لێدەین. ئەلێرە چاوەڕوان دەبین هەتا ئەوە تەواو دەبی. ئەگەر هاتوو کێشێک لە track ەکەمان دروست بوو، نمونە لێرەدا ئەو line ە نەما، ڕای دەگری. باشە، ئەلێرەدا ئەوەی ڕای دەگری، چای دەکەی و دووبارە track بۆ پێشەوە دەکەی. دوای تەواو بوو track ێک لە بۆ پشتەوە دەگەڕێەوە، ئەوەی تەواو track بیتنە شوێن. ئەجا پێتان دەڵێم لە پاش دەکەین. ئەوە لە بۆ چمانە؟ بۆ تەنها لە بۆ ئەو خەتەی چاودێری هەڵدەبژێین. دەتانی بە track کامێرەش بیکەی. بەڵام ئەمە لۆ high دەکەین ئەوها جوانترە بە خۆمان دەزانین چێ دەرمان دێ چێ دەرمان ناوێ. ئەگەر دەی بە shape ی بین ئەو عادی قەیەمە نیشان کەین دوای track کامێرەی بکەین و نازانم چ بکەین، ئەوە هادترە و یعنی سەریعترە. تەواو بوو چ دەکەی؟ File، Save یان ئەوتە Control S دەکەی تەواو لای دەی. باشە کە لات دا لێرەدا tracking data مان هەیە. باشە ئەوە ئەو شوێنە track دەبی وە زائیدەن لە بەشی matte ەکەی لە بەشی matte لێرەدا Create AE Mask مان هەیە. ئێستا Create AE Mask لێرە دێین. باشە ئێستا تەمەشا ئەگەر دیقەت دێنێ ها بەس ئێرەمان هەیە پێتان دیارە بەس ئەوەندەمان هەیە و track ێکی زۆر زۆر جوانیشی کردیە. دەگەڕێنەوە ئێرە. وەڵایی جەماعەت زۆر سەریە لە ئێوارێ ئەو چارەمین جارە من ئێرە ئێرە دەکەمەوە پڕۆژەی ڕووناکی و تاریکی تێکەر بووە پێنج دەقە جارێک کارەبایەکە دەبڕێ ئەو چ کابرەش بینم پێ ڕاناگەم record ەکە نە save دەبی نە ئەوکەش save دەبی. للأسايش للأسايش أغني بكل افتخار هذا اهداء لعيد شورش عيد عيد. علا کولی ما دەست پێ بکەین. دوای ئەوەی ئێرەمان تەواو کرد چەند ڕێیەک ئێرە بۆی بکرێ. باشە دەتوانین بە plugin ی سابیری بیکەین مام سابیر یانیش دەوتە بە Vegas یانیش دەوتە بە Stroke. بەڵام سابیرەکە زۆر زۆر جوانە. باشە Vegas ەکەش جوانە هەنی هەر سێکی جوانە بەڵام لەو ئیشەی شتەکی ناسک و سادەمان دێ لێ من Vegas ی بەکاردێنم. دەتوانین سابیریش بەکاربینی ها ئەوتە سابیر. باشە بەڵام ئەمن Vegas ی بەکاردێنم Vegas جوانترە. باشە کە ئەو هامالە بۆ دەرچوو چ دەکەی؟ دەچیتە بەشی Image Contours دەکەی Mask Path. باشە دواتر ئەو seed ەکەم کە شەش ئەمن وەکو خۆم ئەوەی بەکاردێنم random seed ەکەی لێگەڕێ. باشە ئەو random seed ە ئی شوێنەکانی تەنها زۆر شوێنەکەی نییە ها شوێنەکانیان دەگۆڕێ. باشە لە width ەکەی width ەکەی لە بینی 10 لە بۆ هەژدەی بی پانیەکەی بەڵام ئەمن لێرەدا شازدەی بەکاردێنم. باشە دوای ئەوە دروست بوو چ دەکەی؟ لێرەدا لە بەشی length ەکەی واتە درێژیەکەی keyframe ەشی دروستکە. باشە سێ چار frame بستە پێش ئەها بەو شێوازەی سێ چار frame بچی ئاوابانی لە تقریبا 15 frame ەک با keyframe ەشکە دروستکەم. لە keyframe ەکە یەکەم ئەوە سفر ینی سێ چار frame بڕوا ببتە یەک ئەها بەو شێوازەی ها. باشە بەڵام ئەوە ناڕوە ئەوە هەر لە جێی خۆیتی ها هەر ئەوە تە و هەر ناجوورێ. پاشان کە دوای ئەوەی ئەوەت کڕاوە تخوا بە ئەوەی بکەمە ئەوەندە ئەوەش با بکەمە یەک ئەو شێوازە ئەوها جوانترە ها. دەی چ دەکەی؟ لە بینەکەیان ئا بەشی rotation مان هەیە keyframe ەش دروستکە با بڕوا بڕوا هەتا چەند دەر ڤیدیۆکەمان ئیش پێیە هەتا ئێرە هەتا ئێرە ئیشمان پێیە هەتا چەند دەرمان ئیش پێیە هەتا ئێرە. لێرەدا keyframe ەکە دروست دەکەین ئەوە دەکەین یەک یعنی 365. باشە چونکە توکە ئەوەی لە 360 ڕەتڕا دەدا لە بتە یەک دوو سێ یعنی ئەوە نییە برێ وڵایی ها تێگەی شەبزانم لێم. باشە ئەوە rotation ەکەمان بوو ها تەماشاکە با لەسەر Vegas ەکەی وێ چی بکەین وەک ئە تەماشا. پاشان ئەوانە هەموو select کە F9 easy easy تەماشاکە. بەڵام ها هەست دەکەی کەمە random seed ەکەی با تۆزێک بە ئەوها بکەینە 11 پاشان ئەوانە تۆزێک زۆر کەین با بیکەینە 10 بەو شێوازە ها. بەڵام دەستپێکردن و جوڵانەکەی کەمە بەڵام دەستپێکردنەکەی لە چاو ئەوەی خۆمان زۆر کەمە. باشە تۆزێک دەستکاری point ەکانی دەکەین start opacity ەکەی. باشە سپاس start opacity ەکەی بکەینە start opacity بکەینە هەفت 0.7 بەو شێوازە. باشە ئەها دیقەت دێ ها ئێستا دیقەت بدێ. باشە بەڵام لێرەدا چ مشکلێکمانێ با ئەو seed ەی بکەینە دە ئەوە یعنی random ە یان random forest ی دێن سەر بەخۆیان بەخۆی هەر جارە لە شوێنێکی دەست پێ دەکاتەوە هەتا تا ڤیدیۆکە تەواو دەکەی. ئێستاگە دیقەت بدەینێ ها ئەوهامانە دەرچووە. باشە بەڵام start opacity ەکەمان ئەگە تۆخ بی جوانتر دیارە ها شایکە. باشە width ەکەشمان لێرەدا من دیکەمەوە 12 کە دەمێت جوانتر دیار بی ها بەو شێوازەی. باشە قەڵەویەکەی. دوای ئەوەی ئەوە دەرچوو دەچێ بەشی effect ەکان، دەچێ بەشی fill، fill ی بێرەبەخشی، بەڵام fill ەکە لە خوارەوەی ئەو نەنەش پێ layer ی یەکەم. باشە بە ئەوانە لادەین کە ئێستا ئەوە مالۆ دەرچوو. Opacity ەکەی جارێزکار opacity ەکەی ناکەین، با ڕەنگەکی هەڵبژێرین. ئەمن ئەو ڕەنگە زەردی هەڵدەبژێرم، opacity ەکەی دەکەین 0. باشە keyframe ەش لەکۆ opacity ەکەش دروست دەکەین. تۆزێک بڕوا لەگە دەستپێکردنەکەی ئەوە بتە 25 بەم شێوازە، یان ببورن ئامۆکە ئەوەی لادێن، یان ئەوتەوە ببتە 35 بەم شێوازە، 35 ئاها بەم شێوازە لەگە دەستپێکردنەکە. یاها ئەجا ئەو تۆزێک بێتە ئێرە، یان یەکسەر ئەوە ناویا ئاهالە ئەلێرا یەکسەر ئەوە بتۆ 0. ئەوەش بە هەمان شێوە F9 لێدەی، ها ئاگدار بە هەمووی. ئەها دەتوانین بە هەمان شێوە ئەوەی کۆپی کەیەوە، keyframe انە لێرەدا دیسان دایبنیەوە و بی دووبارە لێ بداتەوە. ئەو ئێستا ئەو شێوازەشمان لە بۆ دەرچوو. ئەها ئەجا گەرە تو ئەو Vegas ت بەدڵ نەبوو، شێوازەشکەت عەز لێ بوو، سابیرت بەکارینیان stroke ت بەکارینە، هەمان شێوەیە، هیچ فەرقێکی ئەو تۆ نییە. دەتوانم ئەوانیش بکەم، بەڵام هەست دەکەم ئەو Vegas ە جوانترە، ئەمن وا هەست دەکەم. باشە دوایە لەسەر ئێرە لە بۆی text ەکەی زیاد بکەین دەتانین track camera بکەین. باشە بەڵام لۆ track camera ناکرێت، بەرێ make mask مان هەیە، مۆکایەکەمان دەکات، Vegas و fill ەکەمان هەیە. لە بۆ track camera تۆزێک ئیزعاجە، لێ duplicate دەکەین، ئەوانە هەموو ڕەش دەکەینەوە. باشە ئەوانە هەموو ڕەش دەکەینەوە، animation track camera. لێرەدا جا لۆ خۆت چاوەڕێ دەبی هەتا track camera کە تەواو دەبی. باشە برام. 2000 years later. باشە جەماعەت، دوای ئەوەی track ەکەمانەوە دەرچوو، کلیک لە 3D camera tracker ەکەی دەکەین، یان لە سەر effect ەکەی point لێرە هەڵدەبژێین. ها سەرکەوەمە دەچیە ئەو دیقەتە ئەوانەدا دین لە شوێنی عەدیقەکەمان point ێکی ڕاست هەڵدەبژێین، ڕاستە تاین جەسکاری بکەین. باشە ئەها بەم شێوازە. ئێستا ئەو سێ point ەمان ئەگەر دیقەت بدەین، ئەو سێ point ەمان مەزبوطە، هەندێک دەکەی select دەکەین بەم شێوازە، create text on camera. ئەوەی کە text ەکمان دروست دەکا و داینەیە لە بۆمان. تای null دروست کەین، تای solid دروست کەین، بەڵام ئەمە ئێستا پێویستمان بە text ە، text ی دروست دەکەین. دەشتانی لۆ خۆت solid ی دروست کەین، مثلا هەندێک ئیشە shape ەکەی بکەی، ڕەسم مەشتەکە لە text ی سدانی زۆر شەشی ئاساییە. باشە ئەو text ەکەمان دروست کرد. باشە ئەو text ەکەمان دروست کرد، text ەکەی دێنینە ئێرە. باشە ئێستا هەندێک شت لێرە هەیە پێتان دەڵێم ئاگادار بن. و scale ەکەی کەم بکەینەوە بەم شێوازەی، scale ەکەی بکەینە 8000. باشە هێشتان زۆرە، بیکەینە 5000 بەم شێوازە. باشە دواتر لێرە بەتای بۆش بچووکینەوە بەم شێوازەی لێ بکەین. باشە دواتر بە Y تەنها دەستکاری Y و X ی دەکەیت، ئاگادار بە. دوای نەرێ ئەو کابرایە بە منی نەگوتیا. باشە وەڵا برێ ئەوە ئەوە ئەوانە نەبوو ئەوها بوو. با ئێستا پێت دەرێم لۆ. باشە دێنە Y ەکەی، دوایە لە Z ی تەنها rotate ی Z ی دەستکاری دەکەی، دەیبێەوە بە Y و X ی لە خۆت دەستکاری دەکەی، بەڵام دەستکاری Z ی قوڵی ناکەی. لەبەر چ؟ لەبەرەوە یەکە دەستکاری ئێستا track ەمان هیچ مشکلی نییە، بەڵام تو سێ دەستکاری Z ی X Z ی قوڵی بکە، ها تێکەچی. ئاگادار بە دەستکاری Z ی نەکەی، scale ی گچکەکەوە یان بڕۆ لێکوانەوە پێکسڵ گچکەیکەوە ئەگە گەورەیە گچکەی هەر شتەکە. باشە با font ەکەش بگۆڕین، ئەم مۆنسێراتی بەکارێن مشکەی خۆتە. باشە ئەو تووە ینی دووەکە نیشان دەکەی دی خوارەی ئێرە نووسایە superscript. باشە لەسەر سەری ئەوەش بەڵێ subscript دێتە خوارێ. باشە بەڵام ئەمە superscript ی بەکارێن، ئەوە لۆ دووجایە. بەو شێوازەی تۆزێک دەیبینە ئەولاتر هەست دەکەی هێشتان گەورەی پێکسلی گچکەکەوە یان scale یەوەکەی گچکەکەوە زۆر شیش normal ە. ها بەو شێوازەی. باشە ئەوەی گچکە دەکەینەوە ئەوە شێوازە دیاربی. دێین چ دەکەین؟ باشە دوای ئەوەی text ەکەشمان ئازر بوو، ئێستا track ەمان play دەکەین، track ەمان هیچ کێشەی نییە و مەزبووتە. دەگەڕێینەوە لە بەشی text ەکەی animate ێ. باشە بەس ڕابزانم بزانم record دەکەم. باشە record دەکەم. لە بەشی animate ەکان play دەکەی، ئەو دەرم play دەکەی، ئەو animate ی لێ دەدەی، یعنی دێ خوارێ position ی هەڵدەبژێری و پاشان لەسەر animator ەکەی ئەنووسە animator یەک play دەکەی، property opacity هەڵدەبژێری ئەو جارە. باشە لێرەدا ئەو position ەی بکە 100، بەس ئەگەر هەست دەکەم سەتەکە گەلە گەلە زۆرە، چونکە لەبەرەوەی track ە بەخۆی دەبی 100 بی لە motion ی، لە motion graphic ی بەبێ ئەوانە. لێ ئەمە لێکوانە دەیکەینە 4، تۆزێک دێینە خوارێ لە شوێنی خۆی بەو شێوازە ئەلێرە دایدەین. باشە. لەسەر یەکوان لێدەین یعنی دەبتە 10. لێرەدا ڕاباتخوا کامێرەکەم لادەم. لێرەدا opacity ەکەی دەکەینە 0. باشە، ئەها سێرکە ئەگەر ئەوەی بکەینەوە ئەوهایە. باشە، سەپێتە دەرم چ دەکەین باوەی بین لێرە با لێمان دیار بی. Range selector ەکە advanced ی دەکەینەوە، دێن ئەو percentage مانەیە دەستکاری مەکە. باشە، based on characters یعنی پیت پیت، بەڵام ئەگە بینە word ی یعنی وشە وشە. باشە، دوای amount ەکەش دەستکاری مەکە، لە square ەکەی بیکە ramp up. باشە، ease high ەکەی بکە 25، ease low ەکەی بکە 100، ئەو شێوازە. باشە، کە ئەوەت کرد ئەوە بابیکەینەوە 0، ئەدە ناقز ناها چکە ناقزی عکس دەبتەوە دووبارە دەبتەوە دیکەینە 0. دقت دێ. ئەها ئێستا ئیمە ئەها چکە position ەکەمان کەمە. ئەها تان دیارە ئەو offset ەی کەم دەکەینەوە هێشتان ها بەو شێوازی دەکەینە ناقص 100. باشە، ئەوەی دەکەینە ناقص 100، ئەوە لە هەموو حاڵەتەکی ناقص 100 نییە، ئاگدار بە لە هەموو حاڵەتەکی سالب 100 نییە، تەنها لێرەوە لەبەی track مان و شاشەکەمان ینی بەری composite ەکەمان فەرقی هەیە. باشە، ئەگەنا خۆی لە motion ی ئەوەی دەکەیە 100، ئەوەش ناقص 0 و هیچ کێشەی نییە. Offset ەکەی keyframe ی جارێ بڕێک دەڕۆیە پێش دەیکەیە 0، یان ببورە دەیکەیە 100 ئەو شێوازە. ئەها باشە، ئەو شێوازەمان دەرچوو. ئەوەی دەکەی F9. باشە، ها ئەگەر هاتوو بەدڵت نەبوو مثلا عەزێ و دەستکاری بکەی وەرێکوانە ڕاوە دەستکاری گرافەکەمان بکەین، گرافەکەمان بەو شێوەی لێ بکە. ئەگەر حەز لێ بوو دەستکاری بکەی بەو شێوازی لێ بکە، بەڵام زۆر سەریعە، قسەم زۆر خێرایە. باشە، لێ تانی گرافەکەی بەو شێوازە لێ بکەین، بەڵام ئەوە چکە کەمی frame مان هەیە، یعنی زۆرە تۆزێکی frame ەکەی بێنە پێش. باشە، ئێستا جوانترە، تمشایکە بەو شێوازە لێ دەکەین. دقا ئاوا لێ دەکەین. باشە، ئێستا وەشمانەوە دەرچوو motion ی لێنی، ئاگادار بە کە کلیک لێ دەکەی ئەو motion ە motion blur ە ها. باشە، ئەو motion blur ەکەشمان دایە. هەتا ئێرە مەزبوتە، هیچ کێشەکمان نییە. چمان لەبیر چووە؟ هیچ. با پێتان بڵێم چییە. ئەمە دیقەت دێنێ ئەدیمە fill مان دابێ ئەومان دابێ کە بابی منەوە تەکاکە 3D tracker ەکە hide نەکردێت و hide ی دەکەی کورە delete نەکەی دوای برێ وڵاو کابراوەە delete نەکەیەوە پێت دەرێم بەس ئەوەندەیە hide دەکەی. باشە، delete نەکەی. ئەها ئێستا دیقەت بدێ زۆر زۆر جوانە، ئینکاری ناکرێ. کە ئەوەشمان کرد ئێستا چمان مایە؟ دەتوانین دووبارە ئەو ڕێیانە نیشان بکەین. ئەو ڕێیانە بەخۆمان نیشان بکەین. بری کاکە تو برای من ئەدی ئەو ڕێیە لە چێە چی لێ هات؟ دینۆسە 3D tracker ەکەمان. دوای ئەوەی ئەومان تەواو کرد سەرەکەوانە چی ئەو هامان ئیش پێیە. لێرەدا track کامێرەکە دەڕۆین ئیشمان بێرێمە ئیشمان بەو جادەیە سەر باخچەکەی ببورن لە effect دان مەسەن لە effect control دەکەین کلیک لە 3D tracker کامێرەکەی دەکەین چەند point ێک لێرە هەڵدەبژێرین کەوا ئیشمان پێیە بەو شێوازەی کە بزانین لە هەموو شوێنەکان هەر هەیە ئەوانە ئەوەندە point ە هەر هەیە. باشە، لێرەدا ئەوەندە point ەی select دەکەین ئەوەندە point ە، پاشان create solid دەکەین. باشە، بەو شێوازە بزانین ئایا ئەوە solid ەکەمان هیچ کێشەکی هەیە لە کات track کردنەکەی؟ نا، هیچ کێشەکی نییە. سەبا ئەو دوای ئەوها لادێ هیچ کێشەکی نییە solid ەکەمان. کەڵێ solid ەکەمان هیچ کێشەکی هەیە؟ نا، solid ەکەمان هیچ کێشەکی نییە. باشە، solid ەکە دەکەینە pre-compose بەو شێوازە لێ باشە دەیخەینە دەچێت ناو solid ەکەی. باشە، بەو شێوازە solid ەکە دێت تەنها hide دەکەین. دەچینەوە بەشی project ەکان، ئەو کەوانی هەیتمان دەهێنین. ئێستا کەوانەکەمان ڕەشە، دەچین fill دەدەینێ. ئەگەر مثلەن سپی نەبوو یان ڕەنگە نەبوو ئەو ڕەنگەی کە خۆت دەتەوێت بیرێ سام سپی دەدەمێ. باشە، ئەو شێوازەی تۆزێک scale ەکەی گەورە دەکەین، دەیکەمە دوو دانە. باشە، بەڵام پێشە بیکەمە دانە با rotate ی بکەم ئەو شێوازەی بکەمە 45، نا ببورن مەقسەدم 90. باشە، ئێستا ئەومان دروست کرد، دانەش کەژە دووی دروست دەکەین، position ەکەی دەبینە ئەولاتر ئەمە شێوازە. ئەزار با position ی هەردووکیان بگرم بەوە ناوەندێ ئەو شێوازە. باشە، دواتر لێرەدا deep glow ەکی دەینەوانە deep glow. باشە، بە شێوازە، بەڵام deep glow ەکەمان زۆرە، ئەوەی کەم دەکەینەوە ئەوەشیان کەم دەکەین ها بەو شێوازە لێ دەکەین ها ئاو. دەینین بگورن دەینن دەینە ئەوەشیان ئەو شێوازی باشە ئەها ئەو شێوازی پاشان چیانی دەکەین لێرەدا ئەها ئێستا کومان دەرچە باشە لەسەر ئەو شوێنی کەوا هەیتمان یعنی لەسەر باخچەکەی دقە با ئەوانە لادەم باشە ئەوە چی دروست دەکەین ئەها یەک دقە path ەکی دروست دەکەین بەو شێوازە. بەم شێوازە باشە لە path ەکەی ئەوانە ڕێک دەخەین باشە بەم شێوازە ڕێکی دەخەین باشە ئەوە ڕێک دەخەین. ئەوەی دێنینە ئێرە. پاشان دوای path ەکەمان دروست کرد دەستنە بەشی shape ەکەی باشە لە بەشی path ەکەی ئەوە کۆپی دەکەین باشە لێگەڕێنەوە دەیدەینە سەر position ی Y ها بەو شێوازەمانەوە دەردەچی ئەجا ئەوە چونکە ئێستا شاردیتمانەوە ئەهامانەوە دەردەچی باشە ئەوەی دەرەدەین شمان بەوەی نییە ئەو هەمانەوە دەردەچی بەڵام ئێستا چ دەکەین ئەمە باشە لەسەر کلیک دەکەین لە بەشی transform باشە لە بەشی auto orient هەیە باشە auto orient along path باشە ئەو شێوازی ئەها بەڵام ئێستا ببورن ئەها ئێستا ئەوە لێرەدا هەیە چی دەکەین دی قیاسەکەی چا دەکەین ئەها بەو شێوازی باشە ببورن بەو شێوازە لێ دەکەین با scale ەکەشی گچکەکەینەوە چونکە زۆرە باشە دێین ڕێکی دەخین لەگەر ئێرانە ها بەو شێوازە باشە پاشان ئەوەی ئاوا لێ بکەین و X ەکەشی تۆزەک ئاها بەو شێوازەی لێ بکەین باشە کە با دەست پێ بکە ببورن ئێستا ئەوەشمان دروست کرد بەڵام ها لێرە هەندێک غەڵت لێکوانە لە effect ەکانماندا هەیە لێرە تا ئەوانەش چا دەکەین بە خۆمان بە دەستی تاین دروستی بکەین هیچ کێشەی نییە چاک دەکەین هیچ دەگۆڕێنێ و پێش چا دەکرێت زۆر زۆر بەسیتە ها پێت چا دەکرێت یعنی ئەو شتە چۆندە زەحمەت نییە بەجیش بمینێ شتێکی ئاسایی لە پاشی بەجی دەمینێ تەنها ئەو شوێنێک کە دەتوێ دەیکەی باشە پاشان کە ئەوەت کرد ئەها لێرەدا چ دەکەی ئێستا ئەوەمان کردەمە باشە لێرەدا تی دەدەی opacity باشە دەڕۆی ئەلێرە بە ئەلێرە بێتن opacity ەکەی بێت لێرەدا دەیکەی سفر ها بەم شێوازەی باشە دەیکەی F9 بەڵام با بگەڕێنەوە ئێرە ئەمە ئەلێرە تۆزەک ئەوەیە کوبرەی لە ڕێگایەکەی هاتە دەرێ باشە لەوێ کە ئەو هالە دێ شا تۆزێک لە شوێنی خۆی لالەدا لێ دەیبینە سەر ئێرە دان scale ەکەی scale ەکەی گچکە دەکەینەوە بە شێوازێری دەکەین بگۆرن پابیکەمە پێنج بەو شێوازە لێ دەکەین. ئەوە ڕێگایەکەیە دەتوانی ئەو پرۆسەی دووبارەکەیەوە بەلادان ها دواتر duplicate ی بکەیت ها بەو شێوازەی باشە بەو شێوازەی لێ بکەی ها دواتر چ بکەی لێرەدا پێشێ کۆتایی بێ opacity دەدەیەوەش دێ ئێرە پێشێ بگاتە ئێرە دەکەیەوە سفر دواتر ئەوەی کۆپی بکە دەوەش دواتر وەرە تۆزە وەرادە بدەوەش باشە ئەوە ئەوەندە شت کرد ئێستا ئەوانە شت کرد ئەجا ئالێرەدا بە ئەکسەر کۆتایی بەوانە بینین ها تا ئێرەیان بینین باشە بە شێوازە ئێستا ئەوەندەشمان کرد ئەوەندەشمان چاکرد هەتا ئێستا جوان هاتیە تا ئێستا بەخۆی ڕاستی من ئەو ڕێم بەدر نییە چونکە ئیشی منەوهانە نیە حەزم لێ نییە تۆزێک هەست دەکەی لە خەتەکەی لا لەلا ئەها هەست دەکەی لای دایە بەڵام چ بکەین ڤیدیۆیەکە وایە یعنی هەم ئەوەکەی ناخۆشە هەم بەخۆی ئەوە هەر ناکرێ بەڵام ئەوە تەنها ڕێی دروستکردنەکەیت پێ دەرێم. تەمەشایکە باشە دوای ئەوەش دروست کرد چ دەکەی؟ دەگەڕێەوە سەر ئیخوانە color balance. بەڵام با ئەوە بخۆم دایکمێ چووکە باشە چکە نارەمەوە چارەمین جارەوە record دەکەم و لەبیرم چۆن بژێنمەوە. دەچێ بەشی effect ەکان color balance ی دێنی. باشە لێرەدا لە بەشی saturation lighting و saturation ەکەی effect ە شیادێ بڕگت بڕوە ئالێرەدا ئەوەی دەکەیە ببورن 100 نا ئەوەی دەکەیە 100 ئەوەی ئەو هالی دەکەی بەو شێوازە. باشە ئەها باشە ئەلێرەدا ئەوانە بایوی بدەمێ دووبارە effect یانە دروستکەوە ئەم شێوازە بڕێک بڕۆ ئەوە بێتەوە سەرەتا بەو شێوازە تر ئێبناینەها باشە بەو شێوازە لە دروستکەی ئەوە ئەو شێوازە بوو. باشە شتێکی ئاسانە زۆر قوڕس نییە. ئیشاڵە فێرکاری دابێ شتی جوانتریش دەکەین. دیبلۆی ژەنینەوەوانە دووبارە بە هەمان شێوە. ئەجا لێرەدا effect ی echo ی دێنێ، effect ی echo. باشە ها effect ی echo ی دێنێ. دەچینەوە solid ەکەمان لێرەدا composite ەکەمان دەکەینە composite setting دەکەینە قیاسی ڤیدیۆکەی. باشە بزانین قیاسی ڤیدیۆکەمان چەندە. چنە composite ە سەرەکیەکەمان composite setting 2106 بە 38 چلە. باشە دەچنە composite ەکەی دەکەینە هەمان composite بگۆرن ناوەی لالێ بەم شێوازە. باشە ئەوانە scale ەکەیان گچکە دەکەین بەم شێوازە. شتەکمان کرد غەڵەتەکمان کردیە. با بگەڕێینەوە شێوازە. ئەوجا echo یەکەمان echo time second ەکە ئەت لە کاتی جولانی حەز دەکەی شتێک لە دوویتی. باشە echo ی لە دەیوانەش لە کاتی جولانی هەز دەکەی وچی motion ە چیە، بەڵام ئاگدار بە motion ی بدەوانەژێ لە بیر نەکەی motion. باشە برا بەو شێوازێ بەخۆی ئیفێ بەڕاستی ئەو motion ەی ئیکوانە ناشرینە، ئەنی ئەو animation ەکەی ئیکوانە زۆر زۆر ناشرینە. بەس چ بکەین ڤیدیۆمان نییە، ینی شتێکی جوانی لەسەر بکەین، ناچارین بەو ڕێگای بیکەین. ئێستا ئەوانەشمان هەمووی تەواو کرد، ئەوە هەمووی دەکەینە composite ئیشمان بێنەوە دەنووسین هەموو سەرەکی. باشە ڕەنجی وەی با بگۆڕین کەینە کوا. باشە ئەوە هەتا ئێرە مەزبوط. باشە ئەوەندەمان کرد. بزانین چەند دەقەی record ە. دین shape ەچی دروست دەکەین. باشە برا shape ەچی دروست دەکەین. shape ەش چارگۆشە بە stroke ی لادەین. shape ەش چارگۆشە بەو شێوازە. باشە ئەو shape ە چارگۆشەی دێنین ئێرە. باشە ڕەنگەکەی تۆزێک ئاوانە بیبین. باشە برا باشە برا دەستخۆش. roundness ەکەی دەکەینە 10. ئەزم من ئۆڕۆ بە دەم گرتیە. دەتاین هەیە لە سەریان لە خوارە لایەکی دایبرین لە خۆمان. باشە برا لێرە دادێنین جوانە ئەو شێوازە. با anchor point ەکەی بینین، anchor point ەکەی بینە ناوەڕاستی ئەو شێوازە. باشە ئەوە لێرە داماننا. چ دەکەین ئێستا پێ دەڵێم چ دەکەین. باشە برا ئەوەی دەنووسین text ی یەک shape ی یەک ببورن ئەوە shape ی یەک. باشە لێرەدا text ێکی دروست دەکەین دەنووسین ئەرس نووسین باخچە باخچەیەکی جوان. باشە نازانین چی بنووسین ئەوە ئەوها دەنووسین جوانە جوانی ئەم باش دەزانین. لێرەدا هەندێک effect ی جوان هەیە دەینین. باشە ئەوە هەمومان دروست کرد، بەڵام ڕەنگەکەمان با تۆزێک matte کەین. حەز دەکەم matte ی کەین یان ڕەنگەکەمان وڵای با ڕەنگەکەمان هەوچی خۆی بی. کێشەیەکی ئەو تۆ نییە جوانە. باشە ئەدەیانکەین یەک composite دەنووسین text ی dash یەک. باشە بەو شێوازە. text ی یەکەم دەستنەوە effect ەکان لێرەدا CC light sweep ی دەدەینێ شێوازە. باشە کاسی CC light sweep ەکەمان CC light sweep ەکەمان ئەو لێرە دێن دێن ئێرانە. ئەو شێوازە باشە لێرەدا ئەو width ەکەیتی پانیەکەیتی پانیەکەی بەو شێوازەی دەکەین باشە edge inset ەکەی ها ئەوهابی ئۆبی هەست بکەین دەکەینە 250 بی بزانین کە لەسەری لینینا edge thickness ەکەی ها دەیکەینە چار هەر چ خۆی ئەوەش add composite بەزە سەرەیە وشتان بدەم دوێ چیە باشە بە شێوازی دەکەین ئەو بابستە ئێرە دواتر ئەوە effect ەشی یا بڕاک بڕوە دوای ئەوە دەتوانین ها بەو شێوازی بینین ئەو لای ئەوەی بگرین بینە ئێرە بەو شێواز باشە بەڵام زۆر بوو ئێنە سەر ئێرە بەو شێوازی باشە F9 بەو شێوازەی بەڵام هیچ effect ەکمان لای text ەکەم ئەگەر هاتوو هەر هەمان چکە شتەکە سادەیە پێویستە هەر هەمان شتی سادە بەکاربینی یعنی شتی زۆر ئەوە بەکارنینی زۆر بێزار کرد یعنی شتەکە زۆر زۆر بی باشە شتەکە زۆر زۆر نەبی بەو شێوازە. بەو شێوازە دەکەی ئێستا من ئەوم دایتێ ئەو motion ە شتێ دەمێ لێرەدا slide in ەش دەدەینەوەی باشە slide in ەشی دەدەینە shape ەکەمان باشە لەسەر shape ەکەمان لە بەشی rectangle ەکەی تین شش دەدەینێ دەچینە بەشی rectangle path باشە ئەها سیرکەن خوا گەورە و گچکەیەکێتی ئەوە لێک دەکەینەوە باشە ئەها بەو شێوازەی لێک دەکەینەوە ئەها ئەگەر دیقەت بدەین باشە لێرەدا پێشە text ەکەمان بێ ئالێکوانەدا keyframe ەکەمان دێن ئێرە تۆزێک دەگەڕێنەوە زیانی keyframe ەکەی با بینە پاش ئێرە ئەها ببورن تۆزێک دەگەڕێینەوە پاش ئەو شێوازە ئەوەی دەکەینە سفر ئەو شێوازە دەردەچی F9 ەشی دەدەین دەچنە بەشی گرافەکان edit speed graph باشە بەم شێوازەی ئەوەی ببورن ئەوەی دەرەدەین یەک دەخت خۆ جەماعەت. دەچینە بەشی گرافەکەمان ئەو شێوازە باشە ئەوە ئەوانەی لەگە select دەمەوە بەس ئەوەمان دەوێتن ئەوەی دێنەوە ئەو لایە دواتر ئەوە ئەو شێوازە دەکەم ئەو شێوازە مۆدەردەچی ئەگەر تۆزش کەش بینێ ولاتر دەقە زەمان بەو شێوازەی motion ەش دەدەینەوەش بەو شێوازە ماوە دەرچوو باشە ئەو شێوازە لۆ دەرچوو ئەوە هەتا ئێرە باش خراپ نییە دواتر بگەڕێەوە ئابین و یەکەم ئەها ئەم CC light sweep ە گەویست تۆزێک تاخیرتریکە کامە تۆزێک تاخیرتریکە دەتوانی بە keyframe ش بێ تاخیرتری بکەیت بەڵام لۆ ئەمە easy easy ئەوی پێدەدەین ئەوە جوانترە باشە ئێستا لێرەدا دەمانەوێت خلاص بی ئەلێرەدا دەمانەوێت خلاص بی باشە دەچنە ناو text ی یەکەممان لێرەدا ئەوەکانی پێدەدەین effect ەکان دوای پێتان دەرێم لۆ دەچینەوە ئێرە باشە بەو شێوازە copy copy عکس دەکەینەوە keyframe ەکان دەچینەوە ئێرە keyframe ەکان دووبارە خۆ زۆر مادی مەکە keyframe ەکان copy کە و دانێەوە جادە خۆتان مادی مەخە شێوازە بینە ئەم لە خۆم ئەوها بەکاردێنمە چکەی خۆت بینی ئێرە بەر لەوەی قەپات بی بۆ دەست بکە بەر لەوەی قەپات بی تەماشا دەگەڕێینەوە ئێستا با تەماشایکەین ئەوها لەمان کردو نییە ئەگەر کە قەپات بوو ئەوە دەچین ئەو text ەی کو دێنینەوە ئەمە نامانێ خۆزەوە خۆمان زۆرمان دیکەین دێنەوە text ەکەم دەکەینە دوو دانە دێنەوە ئێرە باشە دەچێ ناو ئێکوانە text ەکەت دەگۆڕی دەنووسی لەسەر ڕێگای قورشاغلو لەسەر ڕێگای لەسەر ڕێگای ڕێگای لەسەر ڕێگای خۆشە باشە کچکەکەینەوە سەر ڕێگای خۆشە باشە. لە چێ کۆتاییمان پێ هینا؟ یەک دەقە جەماعەت. ها ئەلێرە کۆتاییمان پێ لێرە دادەنینەوە. ئەجە دەمانەوێ ها لە گەروی بەو شێوازە ئەوەشمان کرد. سی slide sweep مان دایتەوەی نەمان دایتێ سی slide sweep ەکەی نەبدەوەش. بەڵام سی slide sweep ەکە دەچێت keyframe ەدانە لێوێن دەر کۆتایی لێرێ دوینەوە ئێرە. ئەها ئەجە تۆزێک بی بە تاخیرتر. باشە لەو حاڵەتەی کەوا ئەوەت کرد CC slide sweep ەشکەت زیاد دەکەین باشە duplicate دەکەین بەڵام ئەوە keyframe ی وەی لارە دەین باشە ئەوەی بالادەین CC slide sweep ەکەی دیمان چییە چ دەکا لە بۆمان باشە ئەو CC slide sweep ە چ دەکا لە بۆمان ئێستا پێتان دەرێم چ دەکا لە بۆمان دێین ببورن ئەوە دەکەینە composite بەو شێوە cutout نا cutout بە تەنیا ئەوەیە دەکەینە composite باشە ئیتر thickness ەکەی بەو شێوازە لێ دەکەین باشە ئەوەی تۆزێک زیاد دەکەین ئەها ئەوجا ئەوەی لێرە دەین ئەوە شێوازی ئەوەی دەکەینە 130 ببورن 130 بەو شێوازی ئەها دێن چ دەکەین ئێستا پێتان دەرێم هێشتا نۆ دەست پێ نەکردیە direction ەکەی دادەنێین ئاوها بڕوا هەتا کاتی داخستنی ئەو direction ی دەسوڕێنینەوە ئەو ئەوە تا render دەبی تۆزەک کێشەی ئاگدار بن ما ئەوەندەی F9 کەم. با render بیت پێکەوە تەمەشای دەکەین. بەڵام direction ەکەمان زۆر مەزبوط نییە لێ ئەو direction ە دەدەین دەکەینە یەک ئەوەش دەکەینە سفر ئەوەی دەکەینە یەک باشە ئەوەش لێرە لارەدەین بەو شێوازە. بەڵام ئەوەکەمان زۆر تۆخە ڕاوە width ەکەی هیچ ها بەو شێوازەی ئیدیش thickness ەکەی ئەوە کەمی دەکەینەوە ئەوها ئەوەش دەکەینەوە چار سێ دەتوانین ڕەنگەشی بکەینە هەمان ئەو ڕەنگە ها بەڵام ئەگەر بیکەینە ئەو ڕەنگە زۆر دیار نیە لێ دەکەینە سپی با ئێستا render بیتەوە. تەمەشا باشە دێنەوە بە هەمان شێوە ئەوەی دەدەینە ئەوەشیان باشە تەمەشا بەڵام تەمەشا چینەوە keyframe ەکەی یەکەم با تۆزەک بێتە پێش دەقە با direction ەکەمان لە لایەکی دەست پێ بکە ئەلێرە دەست پێ بکە لێرە دەست پێ بکە دەقە ئەلێرە با دەست پێ بکە تەماشا direction ەکەمان لە لایەکی دەست پێ بکە نەک لە یەکەمەوە لە لایەکی وا دەست پێ بکە بە خۆشمان نەزانین چییە ونیە ڕاستی slide sweep ی دۆم لادێ بیدەینەوەش ڕاستی slide sweep یەکەممان نەدایتێ چی slide sweep ەکەمان یەکەم نا ئەویشمان نەدایتێ بەڵام دامەوە کەیدی با بدەینەوە باشە باشە گوڵی من باشە ئاەت هەردوو کە لە یەک دەوێ بە قوربان. تەماشای کەن ئەجە ئێستا دێنەوە پاش ئەوەندەشمان کرد نیە ئێستا چمایە بکەین؟ وڵام من گۆ دەێت چمایە تا ئێستا چمان مایە بکەین کاکە؟ چمان مایە بکەین؟ ها چمان مایە بکەین بە قوربان؟ شتەکەم پێ برن کەوا ماوی بکەین. فێرکاری دیشمان دەبی ئەوە چکە زۆر ڕاستی زۆر بەدرم نییە ڕاستی زۆر بەدرم نییە ناوەڵا بەدرم نییە من منە خۆمە فێرکاریان بەدر نییە نازانم ئیشی من ئەوهالە نییە حەز دەکەم زۆر جوان نییە بەڵام سەری دەڕۆین ئینشاءاللە بۆ ئیدی پێتان دەڵێم. دوای ئەوەی هەموومان کرد هیچ نەمایانی بیکەین ڕێنەمەم نیشان دەن بەڵام وەکو ئەوە من خۆم زۆر بەدڵم نیە ڕاستی چکە نازانم عقلم زۆر نایگری بەڵام ڕێکە سەرەکیەکەم مەنگۆ نیشاندا. کەوا کو دروستی دەکەی، شێوازە سەرەکیەکان کووە کو نییە، شتەکان ئەوەندە قوڕس نییە ئاسانە، بەڵام تۆزەک خوڵقی دێ دەبی لەسەری بەردەوام بی. دەی با دیزاینی شتێ بۆ ئەوەش بکەین، دەیکەینە مزگەفت بۆ خۆمان. باشە solid ێکی دروست دەکەین. باشە solid ێکی سۆر دروست دەکەین بەم شێوازە. پاشان ئەوەی دەینێ دەیبینە سەر ئێرە، scale ەکەی کچکەکەینەوە شێوازە لە سێرە دیانی باین هەر لە جێی خۆی ناجوورێ. با بڕۆ با بڕۆ با بڕۆ باشە ئەو solid ی دەکەینە لارەدین بێ. باشە solid ی لە ئێرە ئەلێ ڕەدەست پێ بکە، ئەو ئێرە کۆتایی پێ بێ، ئەلێرە کۆتایی پێ بێ، ئەلێ با دەست پێ بکە. ئەوەی دەکەینە compose ەک، pre-compose move all attributes تەنها compose ەکەی. باشە نا بۆ یەک دەقە غەڵەتەکەم کرد. Leave all attributes behind، یعنی هەموو لە دەرەوە بەجێ ئەوە دەکەس ئیش خۆمانی دەکەین. لێرەدا ئەوەی hide دەکەین، لێرەدا text ەکی زیاد دەکەین، دەنووسین یەک. باشە با بیکەینە سپی یەک، ئەو شێوازە یەکەچە لێ زیاد بکەین، ئەوەی بکەینە مۆنت سێرات. باشە بەو شێوازە یەک یەکەم بین ئاها یەک. باشە یەکەمان لێ زیاد کرد، text ەکەی بکەینە دوو دانە، خوار بنووسین نزیکترین یان بنووسین مزگەوت. ئەها دیاری کەوا ئەو مزگەفتی لێ نزیکە، ئەو مارە ئەو عەردە مزگەفت لە پێشێتی. وەلە مە نازانین چەمە لە خۆمان دەرێن مزگەفتە، چونکە لۆ یعنی مەسەلەن مزگەوتە لەبەر چێ ئا مەسەلەن ئەو مهمە کابرا ماری بەرامبەر مزگەوتی ئەوانە مزگەفتی نزیک بی خۆشە. ئەوە مزگەوت. باشە دەچینەوە ئێرانە دەنووسین مۆسکۆ PNG. انی ئەوەکم لە خۆم دیتەوە. فیلەکی سپی دەدەینێ ئەو شێوازە. باشە چیشی دەکەینەوە ئەو شێوازە لە ئێرەی دادەنێن. ماز دەکەم ئەوها جوان نەوی خەڵک تێناکە ئەو شێوازە. ئەوەیە تەقەمێکی دادەین ئەوها دەکەین ئەو شێوازە. وەنیە دواتر line ێکی ڕادەکێشین، تەنها shape پشتینی line shape نا line ێکی ڕادەکێشین بەو شێوازی. باشە بە شێوازە line ێکی ڕادەکێشین. ئەو line ەکەمان دروست کرد، fill نا دایەدین دەیکەینە stroke. باشە stroke ەکەش دێنێ rotate ی دەکەین 90 پلە. باشە بەم شێوازە anchor point ەکەی دێنە ئێکوانە دێنە ئێرانە. باشە دەچینەوە بەشی content ەکەی لە shape ەکەی لە path ەکەی ئەوە ببورن لە stroke ەکەی دێن دەچنە taper ی. باشە start length ەکەی بەو شێوازە لێ دەکەین ببورن end length ەکەی ینی باشە بەو شێوازە لێ دەکەین. start length ەکەشی زۆر کێشەی نییە، بەڵام لێرە دەکەین round join both cap round cap. باشە ئەها خڕبی. باشە تۆزێک ئەوەش گچکەکەینەوە، تۆزە گچکەکەینەوە ئاوە شێوازێ دەبینە ئێرە. باشە بەڵام چی بدەینێ trim path ئەو شێوازە سەر trim path ەکەی بکەینە صفر. ئەو. شێوازە ئێڤلانش لێدەین. دواتر لێرەدا shape ەشکە زیاد بکەین، shape ەکی ئەو ئەستێرەیە بەم شێوازەی بینە خوارێ. ئەوانە بە ئەوها لێ بکەین، point ەکانی کەم بکەینەوە، بکەینە سێ. باشە، star ەکە بکە پۆ هیچ فەرقە چێ تۆی نییە. باشە، بەڵام ئەگەر بیستمان بەستوا وەگورن جەماعەت با fill ی بکەین ئێمە solid color، solid color ئەو شێوازە بکەینە none، خۆی بکەینە سپی. باشە، scale ەکەی گچکە دەکەمەوە. ها anchor point ەکەم دەستکاری نەکردە، anchor point ەکەی بینی ئێرە شەوە شێوازە. باشە، ئەوەی بە ئێرە round ی بکە، بیکەمە 90 بەو شێوازە ئەلێرە ئەوها. باشە، ئێستا چ دەکەی؟ دقە با ڕەنجی ئەویان بگۆڕم. ئەوانێکم ئەم جوانە. ئەوە position، چ position ی چەپ. باشە، ئەوهای دەکەی بگۆرن. بەو شێوازە ئەچمە ئێرانە، ئێستا گرافەکەی ئەوهای دەکەین. باشە، Alt پەنجە شێرە دەرین، دەنووسین، ببورن با لەسەر لێرە لاکەوین، دەنووسین loop، ببورن loop out. ها بەڵام ئێستا کێشەکمان هەیە، دەبی keyframe ە شێرە دووبارە کەینەوە بیدینە ئێرە ئەها دەبی. با تۆزێک سەریع بی. باودوکی frame ێش دەستکاری بکەین، خۆ هەرە نابی کاکە، باوەش ئەوها لێ بکەین. ها تانکۆ با یەک خاڵی گرنگتان پێ برم لەسەر keyframe ی. ئێستا وای دانێ سیارەت پێ باشە، بە زەحمەت بەسە دەکەوی وەک بای دیە خوارێ، بە زەحمەت بەسە دەکەوی وەک بای دیە خوارێ. keyframe ئەوهایە، ئەوە وچ ڕجادی لە پێش خۆت دابنی. باشە، دەست خۆش بژی برا مامۆ. ئەوەنە ژەم بکەینە. ئێستا ئەوەمان هینە، بەڵام حەز دەکەین background ەکەمان زۆر ئەوە نییە، با deglove ی لەوەش دەین. باشە، deglove ەکەی کەم کەینەوە. دوای ئێرە بە هەر ئەوهابی. باشە، بەڵام deep glow کە ئێرەمان زۆرە، ئەوە جوانە. Deep glow مان نەدا ئەوکانی دی زام دامانەوەە deep glow نا deep glow مان نەدایتەوە. ئەمە هەر سێکی وانەش شێوازە. ئەوە deep glow جوانە، ها deep glow شەشی زۆر جوانە. ئێستا تەماشای دەکەینەوە تا render دەبی، بەڵام animation ی out مان نەدایتێ. بزانین ئایا سەریع هات مزگەفتەکەیان تا ئێستا چمانە دایتێ مزگەفتەکە. ئەمنەوە pre ئەوم کردە preset لۆ خۆم. باشە، ئی خۆم کردە preset لۆ خۆ تاش بیکێ preset یانە preset ی من لە ئەوەی دابەزێنی وەرن، یان بچی لۆ خۆت لە تەلیگرامی من دایبەزێنی بەم شێوازە. ئەوەشیان T anchor point ەکەی بە بێخمە ئێرە یەک دقە، anchor point ەکەی بێخمە ئێرانە opacity ینی scale position. وەڵام ئیشم position ەکەش نای، بەس با پێم بی باشترە. بینمە ئێرە scale ی گچکەکەمەوە، ئەیە position نەخوارێ. ئینە خوارێ opacity کەم کەمە باشە زۆر بوو. F9 بڕۆوە crop ی کەم ئاهای لێکە بەو شێوازەی. motion یشم دایتێ؟ بەڵێ motion یشت دایتێ، دەست خۆش بی. باش تێگەیشتم تێگەیشتم لەوەیە. تۆزێک بینمە ئێرە باشە، بەڵام ئەوم ئەنیمەیشنە یایتەوە یەک دقە. ئەوەش چونکە ئێستا loop out مان کردی، هەموو شتەکان دووبارە دەبتەوە. لێگەمە سێسا بزانم با opacity ێکی بدەمێ. باشە باشە ئەوش فکرەیە باشە، ئەوەی مزگەفتەکەی لۆ خۆتان بڕۆن جەماعەت دروست کەنەوە، ئەوانە بۆ دوای فێر دەبن. هەتا ئێرە بەس trim تۆڕگاریە save دەکەین و ئێسنا file، export add to render. کێ جەماعەت وەچ پێم گوت نەمنیشم ئەوها شپڕێ و ئەوە نییە، ئەو شێوازەش زۆر بەخۆم بەدڵم نییە، بەزم ڕێ سەرەکیەکەمیشانە. بەس ئیشاڵە لە فێرکاری داویان لە ڤیدیۆی داوێ دەبیشتی وا عەبقەری و خۆرافیتانەوە دروست کەم بە خۆتان لە عەقڵتان دانەبی کە لۆشم کردینە فێرکاری. دەنووسین new real estate، کاتە render دەکەین و پارە دێنەوە. وچ پێم گوتن جەماعەت، لێرەدا هاتنە کۆتایی فێرکاریەکەمان. ئیشاڵڵا تا فێرکاریشی بەخوای گەورەتان دەسپێرم و لە بیریش مەکەن ئەو فێرکارە تەنها ڕێگای سەرەکیەکە بۆ نیشانەدان. ئیشاڵڵا لە فێرکاری و دوو فێرکاری داهاتوو دەبیشتی وا جوان و عەبقەریتان لە بۆ بکەم کە نەکرابی پێتان زۆر عەنتیکەبی. وە فێرکاریش لێ بە سەریعی کردم، چەند نەفەرێکی زۆر نامیان و ناردم و پێیان دەگوت مەسەر عەقاڕی ڕێ سەرەکیەکەمان فێرکە. ئەو ڕێ سەرەکیەکەیە دەتوانین لەو ڤیدیۆی داهاتوو لە خۆت بەکاری بێنی. ئیشاءاللە لە بۆ فێرکاری داهات لە بۆ شتی داهاتوو شتی وا خورافی و عەبقەری زۆر زۆر جوانتان و دروست دەکەم کەوا بە خۆشتان پێتان تەعەجوبی پێتان عەنتیکە بی کەوا ئەو شتە ڕوویدایە. لێرەدا هاتنە کۆتایی فێرکاریەکەمان. ئیشاءاللە خوای گەورە هەموو لایەکمان هەر ساغ و سەلامەت دەکا و کوردستان هەر ئاوەدان دەبی. و لۆیە وەکو پشتگیریەکی منیش ئەمیش بە ئەو ماندیبوونەی خۆم ببینم خۆشە like ەکی ئەو ڤیدیۆی بکەی وارە comment بکەی وارە subscribe ش کەی و بینەری لە بۆ هاوڕێت کەوا پێویستی بە ڤیدیۆیە. هەتا فێرکاریەکی بەخوای گەورەتان ئەسپێرم. خوای گەورە کوردستان ئاوەدان و سەلامەت بکات.